حەقێ من نییە چانێنەکە کێ دکتۆراشان کێ فرمیشان و من هیچ شانازی مەکەم دکتۆرا. وەروانێ ئانێ گرنگا بیرۆکردن جەزمە ئێمە چند تامێ ویرێ کەرمێ جەزمە. من ئیستانە بەڕاستی ئەوانی چیوێ سەیر جا من ئەسکەر تەقسیری من وەرامبەر وەورامی و تەقسیریم کردم بەڕاستی نەتاوانم خزمەت بە زمانەکەی کردو. چەپڵەش بدەیت. هەر بەڕاستی شار بەڕاستی وێستی ئێتمام دێت کێشا شۆ کێشانێکە ئاڵۆزێنێ چەند شاروانە و یاوانە هەبێ نەتیجە، بەڵام بەداخەوە چەند یاورانەکەی نەدانا. ئیسە لەحزێنە ویرم چا کێشەیە کردۆکە. ئێمە کێشەمان کێشەوە مۆرفین، کێشە مۆرفین مۆرفیمەکیانە دیارە وێ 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 کردۆکە و یەکێ ئەنە ئەکسەرەت متفقات مەتەوە متفقێت کاسەکەمان بە پەڵی قیاسەیە ئینە فۆنیمێنێ و یەکلای بوو وەروانەیە شۆ ئەشتەکەش ئەسرۆکی ئینە مەجال و مناقەشەش نەچێت، یعنی چونکە کاسەکان فۆنیم. ئینە هەندان. دوێ تەرێمانێ ڤێکی و ڕێکی طبعا ڕێکی فرە قورسە، سەختە مشکلە بەش ڤێکی ئاسان. مشكلة ڤێکی مشكلة مۆرفۆ ئەینە ئەلۆفۆن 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 قسەکردێ حەدش دەبێت، یعنی خەڵک و سەرگەتێ ماچا بە بێمەوانە شۆ خەڵک و تەوێڵی بە بێوانە، یعنی تۆ چێوەکەی وانیۆ بەس کە تەلەفوزشکەری تەوێڵەیەکە بە بێ ئینشکەر و کەوانشۆ بێبین و سەرگەتێکە پێنمۆنەیان قوڵێکە ئێن وبین، بەڵام وەکەی نویسی و تەمام بێتی، چونکە تۆ ڤێت بێتە لەتەن تێکەڵ بوو ئینا عملی نیە، چێوێ یعنی پراکتیکی نیە. وەروانی ڤێکی یەک بێت بۆ خاصە ئەوی تەریجە لە خۆ نامازی شۆ پێ قسەکردەی، چونکە تۆ زمان و ئەشم قسەکردەی سۆرانیەکەنێ دێکێ برای ماچا دەچم برای ماچا ئەچم هیچ کێشەش نیە. ئینا ئیتر من لێ لاجاتی پێ من لێ زارەکە وەروانی این مشکل و ئەلفۆنێ لێ زاری نەحل وەروانی وازشتە نبارمێ ئانە ئەلفۆنا و مەفهومی مێوە سەر و دێکێ کە مشکلە قورسە. دێکێ من هەست کە وەر مشکلەکەمانە نییە ئایا فعلا وزنش دێ بە قیاس و پاکاسە کە فۆنیم دیاری کردی و جڕ و واتا واتا گۆڕایانە، هەر ئەنە مشکلەکە نییە، مشکلەکە گەورەترە. چەند مشکلەکەی نە یاگەنێ سۆرانی نە نوعێتەرە ڕێ رێ سۆرانی نە هەرگیز مەتای سەرەتاوە واچیش زەرورەتێ فۆنۆلۆژیان ڕام نەڵۆ واچیش، یعنی ڕێ تای واچ، یعنی رێ نییە لە ئەوە بەی شێوێ ڕۆشتم بەس ڕۆشتم بەتای واچیش جۆرە قورساواتەی بەروانەی نە تەرک کریان ڕێ هینۆ بوو کێوەشانیانە ڕێ ئێمە ڕێ ئەوەڵی ماداما ڕێنێ ئێمە دەکری و حەوتەکەی لە نیسنێ پێینە ئیسراحەتی. طبعا چێنە دەستورانیەکانی چە مشکلان بنیسمێ ژیان ڕێکی هەمان حاڵەتش هەن، چونکە حاڵەتەکە فۆنۆلۆژی وإلا قەش بە فۆنەتیکیۆنیا إلا قەش یاگەوە بە فۆنۆلۆژیوە، یعنی فۆنۆلۆژی یعنی چێژ، یعنی چی یاگەنە تۆ تاوی چێژ واچی چێژ واچی و چی یاگەنە مەتاوی واچیش. ئیسە ئی ڕێورەیە کێشەوە فۆنۆلۆژین، کێشەوە نییە فۆنەتیکی نییە، یعنی فۆنەتیکە لە تۆ حەلش نەکەری پاڵاوتەی دەنگەکانێ کە کام دەنگەیە پاڵەوی تر بە پاوی ئاسا و دەنگ واڕای، یعنی واتا واڕای دەنگن ئەچێنە مشکلە تر و من ئەسکەرو ئەگەر بە پاو ئی مشکلەیە بوو ئەشۆن ئێمە یەکی بنیێنێ نەک دێکی، بەڵام دێکیش من یەمێرە پێچیشی پێی سەرەتای عین و پێیانە مشکلە ئینەیە حەلکەرنی دێکێ تکریۆڵێکی سەرەتانە بنیێ حەوتەکە سەرەوە بنێرە، بەڵام ئی کەسە مەتاوە چشتۆ ئەوەڵە مەتاوی ڕێواچی، کەواتە ئەگەر بنیێ چشەرێ ئەوەڵۆ چێشە هەر بەدی ونیوە، یعنی چنی بەڕێ ونیوە ئەوی تر بەرێمە ونیوە چانێژ ئەگەر تو هەر یەکی بنیێرە هەر کەسێک کە ڕۆژ باڕێ سەرەتاوە چێنت مشکلە بۆ خۆ ئەوە نام مرۆڤ. ئجازە. ڕێکی خەریکە ئەوەی لایە دکتۆر. دکتۆر ڕێورێ فۆنیمە فۆنیمەنێ کەس نەداوی فۆنیمەنێ ئینە حاڵەت زەرورەتی فۆنۆلۆژی پاسەش کردن کەس وەرانینە ئەسڵەن نەتاوی رێ ئەوەڵە واجی ئینە زەرورەت. ضرورەتی فۆنۆلۆژی نەک فۆنەتیک. فۆنەتیکە نەماچی. قوربان دەی هەچی بەڕا دەست چمەنەکە مەتاوی لێچەنە بەرێ واچیش شماگا چانیش ئاچش هەچیە بەڕێ دەستۆ پەنەکەر مەتاوی بەرێ واچی. آخر من باش ئاخر دێ تو خەریکا تۆ تێکەڵش کردی. لا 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 تو تکرر اجازه ده دکتۆر تو گیان تکرر کردن من تکرر نکردم. دوی قیاس تنی دوی فۆنەتیک چوێت پەنەماچ و فۆنۆلۆژی چوێتەرە پەنەماچ. فۆنەتیک تۆ جەراش و فۆنیمەکە پاڵێ بە پاڵفتەکەی یەکەم جار کۆمەڵە دەنگێ دەنێکردی و دەنگەکە و زمانی گرد و دنیای نەگرت دەنگە فۆنە. دێ فۆنینە کۆمەڵێ هورچنی چان فۆنە. لە منیش کێشەم نییە. کۆمەڵێ هورچنی کە فۆنی مێنێ کۆمەڵێ چام لا ڕیز و ئەلەفۆنیۆ. ئانێ نۆ ڕیز و ئەلەفۆنیۆ زارە نەحەکردی. دەمۆ ئەنیش کێشە نییە ئەنیش کێشە نییە. فرە عالە. حاڵەت ئێتەردەن نیان لێ فۆنەتیکینە نیان لێ پاڵاوتەی دەنگەکانێ حاڵەت زەرورەتی فۆنۆلۆژی. ئانەی کە فۆنۆلۆژی ئینە من یعنی شازە یە حاڵەت حاڵەت و هەیە کوردینە حاڵەت یە شازە. من داری لاش یعنی ئینە بەدەست و تۆ نییە بە باو قیاسەکەی بدە بە باو قیاس و فۆنەتیکی مەلو بە باو قیاس و فۆنەتیکی فۆنیم نییە بەڵام بە زەرورەتی فۆنۆلۆژی ئاشۆم لێ زمانەکەی نەبوو. ئەوە یەکێ. و ئینە چی بێن تو مەداری دکتۆر ئیبراهیم مناقشە مەکەنە قوربانەوە. مڵۆ ئاسمان نەداوە مۆنا ئێو قیاسەکە قیاسەکە یەک بەڕێ دەست مەنەکەر و بەری دەست مەکە. حاجی گیان. هەچیە بەڕێ دەست مەنەکەر مەتاوی دکتۆر گیان ئیشان نابەرێ ئێمە باس زمانەکەی کردین زمانەکە شەرعیەت هێشتا دکتۆر عرفان هیچ وشەوەیش بەڵێ دەست بە نەمەکەر هیچ وشەوەیش بەڵێ دەست بە زمانەکە بێزەحمەت سەر یەکتری مەکاتێ. باری ئەگەرچی قیاس لە فۆنەتیکیەکە بە فۆنیم مەپاڵۆش باریش لێوێ بەڵام چەنگن و ململانێ چەنی دی دی بنیامێرە یاێ من پەرم پاسە نەشۆم وێ بنیمە نەک باشە چی؟ چونکە ڕێکێ تو بە زەرورەت هەر ئەسڵەن ئاێ ئەوەڵە ئاما تو بەدێ تەلەفزش کەری مەتاوی بەدێ تەلەفزش کەری چەنی ڕێکێ مەتاوی تەلەفزکەری ئەگەر بوو. ئێنە کێشەوە فۆنۆلۆژی باوکەکەم کێشە من جام کردو فۆنۆلۆژی چی وێ ماچوو فۆنەتیک چی وێ ماچوو فۆنەتیک بە فۆنەتیک ماچوو یەک فۆنیما دێ و ڕێ یەک فۆنیما بەڵام فۆنۆلۆژی پەنۆ ماچوو زەرورەتی فۆنۆلۆژی داوات مەنەکەر و ئەوەڵە یەکی کەری بەدێ تەمام. دەمەنیش.